کەبابی ئاراد بۆ حەمەی گوڵی ئەڵێ بۆ ئێوەیانە فەقەت ئێوارە حەمەی گوڵی ئێوارە ئای نامری ماڵی دڵم کاکە سەعدی بۆ ئەوی خوشکەزای لەسەراتە کاکە سەعدی بۆ ئەوەی بینەر و بیسەری ئەم مەراسمەیە ڕەدی مەریوانی بۆ کوڕەکانی لەو ڕسکەت بەدەبێت سڵاو لێوێ. کەبابی ئارەز بۆ مامەشوانی چۆڕی بەتەیبەت بۆ سامان چۆڕی سامان فەریدە بەتەیبەتی بۆ کاروان چۆڕی بەتەیبەتی کەبابی ئارات بۆ ڕەمان سبحانی بۆ عنان سبحانی بۆ مسلم سبحانی بۆ برادرانی سبحانی بەتەیبەت بۆ دەربەدەکەی بەیاڵە بژیت مامۆستا مختار چۆڕی سڵاو لێ مامۆستا مختار ئەوە سوڵتان حەیدەریە حەیدەری. سڵیگە مامۆستا بە ناوی ئەندامانی کۆڕی مۆسیقا خەڵاتێکی ڕازاوە بۆ تەکفیلمی شاری سەقز مامۆستاریان جێگە و خاڵی نەبێ دووبارە بۆ مامۆستاریانی وێنەگەر لە شارە جوانەکەی سەقز جێگە و خاڵی خاڵی نەبێ بڕۆ سوڵتان حەیدەری دەی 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 ماڵی دڵم حەیدەری حەیدەری حەیدەری. ها ها يلا غيرنده يلا غيرنده. يلا غيرنده. حەیدەری سوڵتان حەیدەری دووبارە کاک ئاکۆی چۆڕی بۆ سەرجەم مەراسمەکە بۆ تەکە میوانەکان بۆ میوانانی ئەسکۆڵ و سەردۆش ئاکۆ چۆڕی سڵاو لێ ئاکۆ بە ناوی حاجی برزۆ بۆ کوردان فیلم بە تایبەتی کۆمپانیای کوردان عەکاسی سات ڕۆژ فیلم سڵاوتان لێوێ حەمەی نەزەری دەی هەل هەل چاوەکەمی حەمەی نەزەری بۆ دەست بە دووربینت هەل لە خۆش جوان کاک ئەرشەد بۆ تاقانەکەی هەورامە بە تایبەتی. نامری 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 حەیدەری سڵاو بۆ سوڵتان حەیدەری بۆ کۆمپانیای کوردان فیلم ڕۆژ فیلم عەکاسی سات مامۆستا خەلیل کاک ئاکۆی چۆڕی کاک ئاکۆ کاک ئاکۆ بۆ تاقان ئارمان بە تایبەتی بۆ کاک ئەرشاد ئەورامی بە ناوی مامۆستا سیروان حەیدەری خەڵاتێکی ڕازە بۆ بەخێرەتن لە کاک ئومیدی ئیمامی و هاوڕێیانی بەخێر بێن سەر چاو دووبارە بۆ کاک ئومیدی ئیمامی و هاوڕێیانی بەخێر بێن سەر چاو مامۆستا سیروانی حەیدەری و گروپانانی کردەوە دەی ئەی نامری. بنەماڵەی مامی مامە شوان بەخێ بێ سەر چووە بۆ خاندانی مامی مامە شوان بۆ کەبابی ئاراد مامە شوان مامە شوان بۆ مامۆستا مختاری چۆڕی بۆ سوڵتانە حەیدەری ڕەفیق نافعی سپاس بۆ تەکتە میوانەکان گوڵبارانی کردووە کەبابی بۆ کەبابی ئارادە مامە شوان بۆ داروبەردەکەی چۆر مامە شوان بۆ ئەوەی بەشدارە مامە شوان بۆ بەڕێوبەری بەرنامە مامە شوان بۆ ئەوەی میوانە ئەوەی لە دوور و نزیک هاتووە حاجی بردووی خۆشەویست. کیاگە ڕوبینی مەریوانی ئەڵێ بۆ داروبەردەکەی هەورامان سڵاو بۆ ئەوەی هەورامیە باری مۆسکی بۆ مەحسن فیجان سۆر بەتایبەتی بۆ کاکە ڕامانەوە خەڵاتە بەتایبەتی پێشکەش بەناوی شنۆخانە بۆ کاکە شادمان و کاکە مەسعود بەتایبەتی شنۆخان بۆ کاکە شادمان و کاکە مەسعود کاکە ڕزگار کاکە ڕزگار بۆ تەکتەک میوانەکان بۆ شوان سەرکەوت برای مختار برای بۆ براکانی ئاکۆ بۆ خاندان عەلی پێشکەش. بۆ بنەماڵەی حەمە بەهای خۆشەویست بۆ کوڕەکانی دووبارە کەبابی ئاراد بۆ مامە شوان کەبابی ئاراد بۆ کاکە کاوەی باخیشی بەتایبەتی بۆ کەبابی ئاراد بۆ دار و بەرد و گەنج و بیری چۆڕ کەبابی ئاراد بۆ مامە شوان کەبابی ئاراد بۆ حەمەی گوڵی سەعای گوڵی کەبابی ئاراد بۆ نانداغ و کەبابداغ ئەشکان چهارا ئەسڵی بۆ مشتەریەکانی. کاکە فەرشادی میکانی خەڵاتێکی ڕازا بۆ تەکسوارەکەی هەزارخانی بۆ چاوەڕەشەکانی تەکسوارەی هەزارخانی کاکە دانا کاکە شێرکۆ بۆ عەتا شەرافەت کاکە شێرکۆ جێ خاڵینی بۆ عەتا شەرافەت و جێگە خەڵکی عەتا شەرافەت ئای نامری ئای نامری کۆڕی مۆسیقا بۆ بشار پایگەرانی و بنەماڵەی بەخێ بێ سەرچاو بۆ پەریا چاوشیر کاکە من بۆ بەخیراتە لە میوانانی نی بەخێ بێ سەرچاو دەی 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 حەیدەری مامۆستا ئارمان ئەسکۆڵی بۆ باوکی مامۆستا ئەبوبەکر مامۆستا ئارمان ئەسکۆڵی بۆ مامۆستا ئەبوبەکری باوکی بەخێ بێ سەرچاو بۆ باوک و فەرزەندە ئارمان چۆڕی بۆ مامۆستا بەکرەی ئەسکۆڵ بەخێ بێ سەرچاو بۆ عەبۆ ئەسکۆڵی یەک بارە و بۆ مختار چۆڕی هەزار بارە کاکە سعدی بۆ عەبۆ ئەسکۆڵی بۆ مامۆستا عەبۆی ئەسکۆڵی بەخێ بێ سەرچاو سوڵتان حەیدەری حەیدەری ماڵی دڵم حەیدەری نەمری نەمری حەیدەری حاجی بردوو سڵاو لێوێ کاکەم جدی هەزارخانەی بۆ خۆی و خۆشەویستەکەی ئەمجەد زەرخانی سڵاو لێوێ کاک ئەرمان بۆ مامۆستا مختاری چۆڕی بۆ مامۆستا سیروانی حەیدەری بۆ مەهێر موزی بۆ ڕەفیق نافعی سپاس دەی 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 سەرەتەسەک بۆ خەڵاتێکی ڕازاوە بۆ حەمە تاقانە پێشکەش حەمە تاقانە ئای نامری لە جەکسون بۆ حەمحەم تاقانە بۆ دار و بەردی نێ بۆ لیان شامۆ بە تایبەت سڵاو لێ بۆ قەساوەکانی کاک ڕزگار دێهیاری خۆشەویستی ئاوایی چۆ بۆ بەخێراتن لە کەڵە هونەرمەندەکەی شاری مەریوان مامۆستا ئەبوبەکری ئەسکۆڵی گوڵباغ ئەڵێ بەخێ بێ سەر چاو شایەکە و ڕەنگین کرد بۆ کەبابی ئاراد مامۆستا بەکری ئەسکۆڵی بە ئیشارەی چاو بۆ داروبەردی چۆڕ. بەخوام داوە ئایا بە کۆتاکە بەخوام داوایە نەرمە بە کۆتاکە تەڵاق بدرێ هەریای بێوەجنکە تەڵاق بدرێ هەریای وای بێوەجنکە. بژی بە ناوی کۆمپانیای کوردان فیلم شاری مەریوان خەڵاتێکی ڕازاوە ئەڵێ پیرۆزبایی ساڵی تازە بە تەواو میوانان تەبریک ئێژم بۆ بنەماڵەی بەرز و بەڕێزی خۆشی بە تایبەتی بۆ ڕۆژفیلم ئەندامانی کۆڕی مۆسیقا ئەوەی زەحمەتکێشی مەراسمە بووە ئەندامانی کۆڕی مۆسیقا دووبارە بۆ بەخێراتن لە سەرجەم میوانەکان خۆشەویستان ساڵی تازە لە هەموو لایەک پیرۆز بۆ بەخێراتن لە کاکە ئیبراهیم و بنەماڵەی بەرز و بەڕێزی بەخێ بێ سەرچاو بۆ مامۆستا ئارمان و مامۆستا بەکرێ ئەسکۆڵی بەخێ بێ سەرچاو دووبارە بە ناوی مامۆستا سیروان ڕەفیق نافی بۆ مامۆستا ئەبوبەکری ئەسکۆڵی و مامۆستا ئارمانی کوڕی بەخێ بێ سەرچاو ئەندامانی کۆڕی مۆسیقا بە تایبەتی مامۆستا موختار چۆڕی ئەڵێ بۆ بەکرە ئەسکۆڵی چاومانی دوونانی دووبارە بۆ بەکرە ئەسکۆڵی و کوڕەکەی بەخێ بێ سەرچاو بۆ دوو کەڵە هونەرمەندە بەخێ بێ سەرچاو زیرەک نەزەری بە تایبەتی بۆ چاوەکانی کوردان فیلم زیرەک نەزەری چاومانی. دەی دەی حەمە گیان خاڵە سەعدی بۆ شوان و دنیای خۆشەردای. کاک ئومید قەساو بۆ پەریا بۆ بنەماڵەکەی ئومید قەساو بۆ هاوڕێکانی بۆ کوڕەکانی با لەیلا بۆی با لەیلاکیە بۆ ئەمجەد هەزارخانی و ئاواتوەکانی سڵاو بۆ ئەمجەد هەزارخانی و ئاواتوەکانی بۆ چاوەکانی مەسا نافعی بۆ فشار بایگەلانی بۆ بنەماڵەی ئەمینی بە تایبەت بۆ محەممەد پوور کاکە سەتیف بۆ خاڵەکانی مامەکانی حاجی بردو بۆ کوردان فیلم بۆ مامۆستا ئەبوبەکری ئەسکۆڵی و ئارمان کوڕی بارك الله حيدري احسن احسن دانە گیان کەبابی ئاراد بۆ مامە شوان و کەنیشەکەی بۆ کاروان تۆڕی بەدی بۆ مامە بەری پێشش دەی دەی حەمە گیان حەمە نەنەیە دووبارە بە کەبابی ئاراد بۆ سامانە فەریدە بۆ سامانە فەریدە کەبابی ئاراد دووبارە بۆ والی عومەرە سۆیبە پێشکەش کەبابی ئاراد بۆ والی عومەرە سۆیبە کەبابی ئاراد کاکە فەرشەدی هەزارخانی بۆ مامۆستا موختاری شۆڕی و کۆڕەکەی بۆ چاوە ڕەشەکانی چاوە مەسەکانی موختار شۆڕی ئەڵێ چاومانی موختار شۆڕی پێشکەشە بە تۆ ساڵی تازە لێ پیرۆز بۆ تەکسەوارەکەی هەزارخانی کاک بۆ ڕۆژەکەی هەزارخانی پێشکەش بە دار و بەردی هەزارخانی هەر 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 دەی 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 کاک ڕزگار بۆ کاک عەبدی ژنێنی کاک عەبدی ژنێنی بۆ ئەندامانی کۆڕی مۆسیقا کاک عەبدی ژنێنی بۆ بەخێراتن لە سەرجەم میوانانی بۆ بنەماڵەی عەلی خوالی خۆشەویست کاک عەبدی ژنێنی کاک ڕزگار بۆ میوانانی ژنیان بۆ عەلی جەنگاڵ ئەحا دۆما بۆ میوانانی تێهران بۆ میوانانی تارم شماڵ بەخێ بێ سەرچاو بۆ میوانانی پایتەختیش میوانانی سەقز بۆ مەهیار موزیک دێهیاری نمونە بۆ ئەوە سەیرەکە و بەش ئەمە پوڵی دێهیاری نیە خوایی ئەڵێ ئارەقم ڕژانە ئەڵێ سێتەڵاقەم کەوتوین ماف دێهیاری بیۆ نییە زەحمەتی خۆمە کاکە ڕزگار بۆ ئەندامانی کۆڕی مۆسیقا ئەڵێ پۆندە وردم کردوەسەوە لە ئینگلیس هاتووە بۆ کۆمپانیای کوردان فیلم ڕۆژ فیلم بۆ کۆسارگیان جێگەی خاڵی خاڵی نەبێ باوکە 5000 سۆبی نییە بەخوا بێرۆ کاکە ڕەفیق نەنە بۆ عەتا شەرافات ڕەفیق نەنەی بۆ عەتا شەرافات بۆ عەتا شەرافات بۆ عەتا ئەحا شەرافات بۆ عەتا شەرافات ئەحا شەرافات بۆ عەتا شەرافات کاکە حەمە ساڵی بنە بۆ عەتای گیان بۆ عەتا شەرافات جێگەی خاڵی نەبێ کاکە حەمە ساڵە بۆ کاکە عەتا بۆ کاکە عەتا سۆران عەتیە بۆ عەتا شەرافات بە تایبەتی پێشکەش. دەی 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 ماڵی کاک دانا کاکە دای حەمە بەرزە بۆ ئەندامانی کۆڕی موسیقا بۆ کاکە عیسا دووبارە بۆ چاوەکانی مامە عیسا سڵاو لێ دەی هەلە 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 نامری کاکە هەژیر بۆ کۆساری حەمە بەها کاکە هەژیر فقط بۆ کۆسار حەمە بەها هەژیر گیان کۆسار جێگا و خاڵی خاڵی نەبێ گیان لارە لارەکەی لە ڕێگای کانی لارە لارەکەی لە ڕێگای کانی هەدەر لاوگیر هەدەر لاوگیر بێبە قوربانی چاوێم سرەیە هەمانەی ماڵێ چاوێم سرەیە هەمانەی ماڵێ بشوێنی سری هەرزی دەماڵی ئەگری گەوخاڵی هەی دڵ بۆی دەناڵێ دەی دڵ بۆی دەناڵێ ئای نامری ماشەڵا سڵاو لێ سڵاو لێ حەیدەری گیان بە ناوی کاکە حەمید میمانی خۆشەویست خصوصی بۆ مختار چۆری بۆ ڕەفیق نافعی ئەندامانی کۆڕی مۆسیقا گوڵبارانی گوڵ کاکە حەمید لە کەنگاوەرۆ دووبارە بۆ ئەندامانی ماهۆر مۆزی سپاس بەخێ سەر چاو سەر سەر کاکە ڕزگار بۆ ئەحەبلە دووبارە بۆ ئەحەبلە سێبارە بۆ ئەحەبلە ئای نامری خاندان داوەری سڵاوتان لێوێ بنەماڵەی داوەری دەی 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 بۆ سیوان حەیدەری بۆ دەست و پەنجەی دڵتەزێنی نامری مەسعەب گیان مەهیار موزیک چاوی حەریریە حاجی برزوو بۆ ئەندامانی کۆڕی مۆسیقا بۆ داروبەردەکەی شۆر گوڵبارانی کردو وتی خەڵەکەی ئەمان فەرەجی دەردێکی داوە بەمنێ بێچارە دەردێکی داوە بەمنی بێچارە ئارام ناگرم ڕۆژایەوارە ئارام ناگرم ڕۆژایەوارە چاوێم سنەیە سرەیە هەنی ماڵێ حەزی لەو خاڵی دەی دڵ بۆی یەناڵێ دڵ بۆ دەناڵێ نەناڵێ مختار نەناڵێ بە ناوی مامۆستا مختاری چۆڕی بۆ کەنیشتەکانی خۆی خۆیشم بە تایبەتی بۆ بنەماڵەکەی خۆم بەخیمە سەرچاو بۆ ئاینا ساقانە بۆ جێخاڵەکەی مریام خان لە هەندەران دەستوی جێگەی خاڵی نەبێ بۆ تاقانە هیوای خۆشەویست بە تایبەتی بۆ میوانانی بەم سڵاوتان لەوێ نامری ساعی بۆ خاتوونەکەت دەی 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 ئەفشار وەشت وەشت جاوەڕۆ نامری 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 بۆ کەریشەکانی مامۆستا مختار بۆ بنەماڵەی مختار چۆڕی کارزان بۆ بەرزان بەرزان بۆ کارزان بەرزان بۆ کارزان کارزان بۆ بەرزان پێشکەش بە تایبەتی بڕۆ سڵاو لێ حەیدەری دەی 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 ماڵی دڵم کم خێنە دەڵێنێ دەڵێ نەڵێ نەڵێنێ دەرکم خێنە دەڵێنێ ئەو کە جوانەی کێیە بەو گۆزەی ئاوێ دێنێ ڕازیم بە ماڵی دنیا ئیمانم لێ نەسێنێ ڕازیم بە ماڵی دنیا ئیمانم لێ نەسێنێ نەسێنێ وا بێنە ئەو کردنە زەردەو بێنە ئاوێنە وا بێنە ئەو کردنە زەردەو بێنە قوربانی دەوڵەمەندە من بەدڵەکەم مەشێنە قوربانی دەوڵەمەندە من بەدڵەکەم مەشێنە قوربانیم لێ بردەوە دەگرە و سەڵام مەشێنە قوربانی پەنجەکەت بم حەیدەری بیتەزێنە بیتەزێنە حەیدەری بیتەزێنە کاکە حەمید بۆ مختار چۆری کۆڕەکەی بەتایبەت کاکە حەمیدی کەرگاوەری بۆ ئەندامانی کۆڕی مۆسیقا خەڵاتی خۆی ئاراستەکە بەتایبەتی ماشەڵڵا دەی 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 دەیر دەی و تور و شەهێنێ قازی قوڵەنگان دەخوێنێ دەیر و تور و شەهێنێ قازی قوڵەنگان دەخوێنێ دوو ماچم بردەوە دوو ماچم بردەوە دەگرە و تەڵام مەشێنێ ڕازیم بە ماڵی دنیا ئیمانم لێ نەسێنێ ئاوێنە وا بێنە ئەو کردنە کردنە زەردەو بێنە ئاوێنە وا بێنە ئەو کردنە زەردەو بێنە قوربانی ئەو پەنجەر بم حەیدەری بیتەزێنە قوربانی ئەو پەنجەر بم حەیدەری حەیدەری بیتەزێنە بیتەزێنە حەیدەری گیان سڵاو لێوێ بۆ ئارمان و شوعەی بەتایبەتی بۆ ئارمان و بۆ ئارمان و شوعەی بەتایبەتی کاکە سانی گوڵبارانی کردووە سپاسێکەین دەی ئای نامری ئای نامری ماڵی دڵم ماڵی دڵم مەیلی جارانت نەما دەرکەم لە گۆمی خەمە بۆ من دەڵێی ترام پێی بۆ ڕەقیب دەکەی سەما ئەسمانی سەماوی دڵ تەنێ لە مژ و تەما وەنەوشەی خەیاڵی من وەنەوشەی خەیاڵی من جاکامل لە گوێی چەما بۆ ناوە یەک نانێت حەیدەری بۆ شێرگە و کاتی سانانی کاکە سەعدی. دەی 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 ماڵی دڵم سڵاو لێوێ. دووبارە بۆ کوردان فیلم سڵاوتان لێ کۆمپانیای کوردان فیلم حەمەی نەزەری. بژیت حەیدەری گیان بۆ کوردان فیلم کوردان فیلم. بەناوی حەبلا بۆ خێڵخانەی بەهاو بە تایبەتی پێشکەش کاکە بازیزی قادرجا بۆ خوشکی بۆ زاواکەی بە تایبەتی بۆ ئەوەی لاوێسانیە سڵاو بۆ دەروەرەکەی لاوێسان لاوێسان کاکە شوعیبی چۆڕی فاکسێکی تەلەفۆنی ئەلۆ لۆ دووبارە لە ئێسکانێ بۆ کێ ئێسپانیا باغی مامی ئەلۆ بۆ کاکە ئارام و کاکە ئازادی بۆ خاڵۆ ئارام و خاڵۆ ئازادە بە تایبەتی پێشکەش بۆ ئارمان ئامۆزای بۆ ئاکۆ بە تایبەتی بۆ کاکە ڕزگار بۆ عەبە خاتونی نەنە بە تایبەتی بۆ چاوگانی عەبە خاتون بنەماڵەی عەبە خاتون بەخی بێ سەر چاو بۆ ڕشتەکەی سەر عەبە خاتون ئەڵێ چاوی منن کاکە شعیب چۆڕی بۆ سەلمان هەورامی بەخی بێ سەر چاو شعیب گیان. تاکەی گیان کاکە شعیبی چۆڕی بۆ بیم کەساکانی کاکە شعیب لە هەورامان و مەریوان کاکە شعیب بەخێ بێ سەر چاو. ئاخر دەورە یەک دقیقە کات ماوە ئەوەی هەڵە بەڕێ پەشیمانە کۆمپانیای کوردان فیلم سڵاو لێوێ. ئاخرین دەورە. ماما خالد گیان سڵاو بۆ تۆ. سامان سنە بۆ خەڵۆزاکانی سامان سنە دووبارە بۆ خەڵۆزاکانی سامان سنە کاکە سامان سنە بۆ خەڵۆزاکانی پێشکەش سامان سنە سامان سنە بۆ کاکە عەلی گوڵبارانی کرا سامان سنە بۆ مۆمین بۆ مامۆستا موختاری خۆشەویست بۆ مامە سەرکەوت بۆ ئاکۆ بۆ ڕزگار بۆ کۆسار پێشکەش سڵاو لێ چاو جوان کۆمپانیای کوردان فیلم سڵاو لێوێ ڕۆژفیلم کاکە ڕزگار دووبارە بۆ سوپاس و تەشەکور لەسەر جێ میوانانی چۆڵ بەخێوێن سەر چاو کاکە ئەرمانی چۆڕی بۆ موختار چۆڕی بۆ مێهێر موزی مەسەی گیان بۆ کاکە سیروان حەیدەری سڵاوی لێ مەلیک بۆ بەخیرەتن لە ئاراس سەلاح حەڕاز ئیدریس قامیشڵە بەناوی کاکە سامان لە شاجوانەکەی سنۆ بۆ موختار چۆڕی کاکە سامانی سنە بۆ هونەرمەند موختار چۆڕی بەتایبەت هێمن چۆڕی بۆ مامۆستا موختار بۆ کوڕەکانی چۆڕ هێمن چۆڕی گوڵبارانی کردووە سڵاو بۆ سامان لە شارەکەی سنۆ بۆ میوانانی سنەی خوێناوی بۆ مێهێن موزیکە بەتایبەتی کاکە شعیب چۆری بۆ حاجیەکان چۆر کاکە شعیب بۆ خاڵە حاجی و بەیادی بە جاران ئێستاش بەیادی جانە شعیب کاکە دریس مەلیک بۆ دەستی قامیشڵە پێشکەش بۆ سەلاح ڕاست بەخێر بێن کاکە مومین بۆ مامۆستا موختار بۆ ڕزگار بۆ مەهیار موزیک پێشکەش بۆ مەسعەب گیان سڵاو لێ مەسعەب هەردوو مەسعەب دەی دەی هەرە ها کاکە هەژیر بۆ سەلاح خواندزا بۆ سەلاح خواندزا بەخێر بێن سەر چاو کۆمپانیای کوردان سڵاو لێ کۆمپانیای کوردان فیلم خەڵاتێکی ڕازە بۆ ئارام ئازاد بۆ مینیمامی بە تایبەتی پێشکەش بۆ مامۆستا موختاری چۆڕی و خەڵاتە دووبارە بۆ موختار چۆڕی سڵاو لێ موختار چۆڕی بۆ کۆڕت بۆ دایکی بۆ براژنەکانی پێشکەش. کاکە شعیبی چۆری بۆی چۆلەکەیە بۆ حاجی برزوو بنەماڵەی بۆ تاقانەکەی جێگەی خاڵی نەبێ دەی دەی هەرە ها کاکە ژیر بۆ سەلا خواندزا بۆ سەلای خواندزا بەخێ بێ سەرچاو کۆمپانیای کوردان سڵاو لێ کۆمپانیای کوردان فیلم خەڵاتێکی ڕازە بۆ ئارام ئازاد بۆ مینیمامی بە تایبەتی پێشکەش بۆ مامۆستا موختاری چۆڕی و خەڵاتە دووبارە بۆ موختار چۆڕی کۆڕی مۆسیقا بۆ کاگەوفای هەژمنەی بنەماڵەکەی بە تایبەت حەیدەری ئەڕا حەیدەری ماڵی دڵم سوڵتان ماڵی دڵم ڕۆژفیلم کۆمپانیای کوردان. دەی دەی ئارین موزیک بۆ بەخێراتر لە سەرجەم میوانان بەخێر بێن سەر چاو. ئەی ماڵی دڵم سوڵتان حەیدەری بۆ سەردەری مەهیار لە شارە جوانەکەی کانی دینار. ئەندامانی کۆڕی مۆسیقا بۆ بەخێراتر لە مامە سەلمانی ئەسکۆڵی و هاوڕێیانی بەخێر بێن سەر چاو. چاوەکەمی ماشەڵڵا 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 ماڵی دڵم ڕزگار گیان هەر لە خۆو جوانە.